Vê mijarê digel berêz Ehmed Ebid Rebbe şarezayê aborî ku dê ji Dihokê pawek anku ji Bexdayê dê pawekê rasta xwe digel me de bi te ez ê behs bikim. Berêz Ehmed gelek spas ku hîn digel me dane. Li destpêkê ez behsa evê mijarê bikim. Boçî di vê dema dûmahîkê de ev diziyên pareyên welatiya taybet ji ser hejmarên benqî û bi şêweyek elektronî hosa sê debîne. Kî berpirsyar e di vê tevraşe bête kontrol kirin? سڵاو بۆ ئێوە، سپاس بۆ میواندارییەکە، ئەمە شتێکی جێی داخە کە ئەو جۆرە ڕوودانە ڕوودەدەن، بەڵام وەکو دەزانن ئیمڕۆ عێراق لە گۆڕاندایە لە مامەڵەکردن بە کاش بۆ سیستەمێکی ئەلکترۆنی، هەموو ئەو جۆرە ژینگانە شتان تێدا ڕوودەدات. کێشە بەرپا دەبن. بێگومان بەرپرسی یەکەم کۆمپانیایە، ئەو کۆمپانیایەی کە لەسەر ئەو پرسە بەرپرسیارە، ئەگەر بۆنمونە پارە ون دەبێت پێویستە کۆمپانیاکە بەرپرسیارەتی لەخۆ بگرێت کە ئەو پرۆژەی لەخۆ گرتووە جێبەجێی کردووە، بەڵام بەشێکی بەرپرسیارەتەکە لە ڕوانگەی من لەسەر نیشتیمانیەکە هاونیشتیمانی خۆی دەکەوێت کە تەواوی کەلوپەلەکانی خۆی و ژمارەی نهێنی بپارێزێت، ڕاست نییە و دروست نییە ژمارەکانی بەردەست بکات، ئیمڕۆ بەداخەوە هەڵەی زۆر ڕوودەدەن لە لە ئامێرەکانی BOS و لە ئامرازەکانی دیکەی پێویست بە پارەوە، پێویست ناکات ژمارەی نهێنی بدرێتە ئەو کەسەی کە کڕین و فرۆشی لەگەڵ دەکرێت. پێویستە ڕۆشنبیری هەبێت، واتە پارەدانی ئەلکترۆنی پێویستە لە خۆگری تەواوی دامەزراوە چاودێرییەکان و ئاژانسەکانی ڕاگەیاندن و هاونیشتیمانیان و بازرگان تەنانەت دوکاندار و کۆمپانیاکان هەمووان کۆمەڵگە تێکڕا بگرێتەوە، واتە دروست نییە لە بەنزینخانە داوای ژمارە نهێنیت لێ بکرێت، ئەمە ناچێتە ئەقڵەوە، پێویستە بە ئاراستەی هەڵمەتی هۆشیاری هاونیشتیمانیاندا بڕۆین بۆ ئەوەی ڕێگری لەو جۆرە کێشانە بکەین. باش هین وەکە شارەزایان ئابووری بتایبەتجی ئەو ڕێکێ نەدیار یانژی وڵاتی هەست پێ ناکەت کو گەلە جارا دێ تووشی دزیا پارەیەن ئەلکترۆنی بتایبەتجی ڕێکا هەژمارێن بانقی ببت چنە ئەو ڕێکە کو زێدەتر هاوڵاتی تشیار بن وەکی تەژ ئێماژە پێکری بەشەکێ زێدەت کەفتە سەر ملێت وڵاتی بخوت وێت زێدەتر یەشیار بن. پێویستە لە دەستپێکدا وەکو ئاماژەم بۆ کرد کۆمپانیاکە ئەوە لە ئەستۆ بگرێت و ئامرازی پاراستنی باش دابمەزرێنێت و ڕێگری لەو دزەکردنانە بکات و ڕێگری بکرێت لەو جۆرە دزانەی دەکرێنە سەر هەژماری هاوڵاتیان. بەشێک لە بەرپرسیارێتەکەش دەکەوێتە سەر ئەستۆی کۆمپانیاکان کە بەرپرسیارن لە مامەڵەی دراو و پارە. بابەتێکی دیکە هاونیشتیمانیانە، پێویستە ئەوانیش زانیارەکانی خۆیان نەدرکێنن و نەیدەن بە هیچ کەسێک، بەداخەوە ژمارەی نهێنی ناکرێت بدرێتە هیچ کەسێک، ئیمڕۆ بەداخی زۆرەوە ژمارەی زۆر هەستیار هەن کە پەیوەندی بە هاونیشتیمانیان دەکەن، پێویستە زانیارەکانمان پێ بدەیت، هاونیشتیمانیش زانیارەکانی خۆی پێدەدات، دواتر پارەکەی دەستبەسەردا دەگیرێت، لە ڕوانگە و بە بۆچوونی من ئەمە بەرپرسیارەتی کۆمپانیاکانە لەسەر ئەستۆی هاونیشتیمانیش دەکەوێت، بەڵام بەرپرسیارەتە مەزنەکە لەسەر ئەستۆی کۆمپانیاکەیە، تەنانەت بەنکەکە بەشێک لەو بەرپرسیارەتەی بەردەکەوێت، پێویستە بەو ئاراستەیەدا بڕۆین کە ڕۆشنبیری و ئاگایی مامەڵەکردن بە پارەدانی زیاتر وڵاتی هشیارکی یعنی سەروان ڕێکن و هشیار بن پارە دێ وستا شوێنە دزین. گەلە جارا لینکên fake yên website a têne behs kirin yan jî peywendiyeka telefonî bi hejmareyeka neya diyar. Çi ne rêkê dî zêdetir hişyariya welatiya pê hebit. Evan rêka hişyar bin pare bi vê rêkê neyête dan yan jî pare bo hejmarê tosa neyête firekirin yan jî lînkê tosa neyêne vekirin. نادروستە کە هاونیشتیمانی لەگەڵ هەر پەیوەندیی تەلەفۆنیدا کاردانەوەی هەبێت و پابەندی داواکاریەکانیان بێت، کۆمپانیا بەو شێوازە پەیوەندی گرێ نادات و تەلەفۆن ناکات. واتە باڵەخانەی کۆمپانیاکە، لقەکانی کۆمپانیا یاخود بانک ئەگەر بیەوێت زانیاری بوێت ئەو زانیارەکانی لایە. و هیچ لایەنێکیش داوای ژمارە نهێنی ناکات. هەر پەیوەندیەکی تەلەفۆنی بێت یان بە شێوازی دیکە دروست نییە. ئەمە پرسێکە. پرسی دیکە داوای ژمارەی نهێنی کەسی دەکەن. ئەمە نابێت بە هیچ شێوەیەک بدرێتە هیچ لایەنێک، تەنانەت بە بانکیشەوە ناکرێت بدرێتە بانکەکەش، چونکە بانکە خۆی ئەو ژمارە نهێنی داوەتە تۆ. کەواتە هەر هەڵگری کارتێک بە خۆشی نایزانێت، کەواتە نابێت ئەو ژمارە نهێنیە کە پێویستە بە نهێنی بمێنێتەوە لە نێوان بەکارهێنەر و لە دەستی بەکارهێنەر نایە بدرێتە هیچ لایەنێک، واتە ئەوانەی کە پەیوەندی گرێ دەدەن و پەیوەندی تەلەفۆنی دەکەن داوای ژمارە نهێنی دەکەن بۆ پارە ڕاکێشان و فرت و فێڵە، کەواتە پێویستە هەڵمەتی بەرفراوانی ئاگایی و هۆشارکردنەوە هەبن، بەتایبەت ئیمڕۆ لە سەردەمێک ئێمە 9 تریلیۆن دینار مامەڵەی پێوە دەکرێت لە ڕێگەی ئالوگۆڕی ئەلیکترۆنیەوە، کەواتە ئەمە وا دەخوازێت هەڵمەتی هۆشیاری و ئاگایی گشتی بەو ئەندازەیە بەرفراوان بێت بۆ مامەڵەی ئەلیکترۆنی. بە داخی زۆرەوە کە دەبوو ئاگاییەکی زۆر هەبێت، بەڵام باشە بەریا هوشیارکردن یان ژی بەریا هەڵمەتێن هوشیارکردنا وڵاتیان سەر بکارێنانا حتا هەژمارێن بانقی جارێ پێنگاوا دەستپێکی دروستکردنا باوەریە بەڕێز زەحمەت ئەگەر گەل ببینی حتا چ ڕادە سیستەمێن بانقی ناو عێراقیدا جێ باوەریە نە وڵاتیا باوەری پێ هەبێت کو ئەو پارەیە ئەو دانت پشتی هینگە ئاڵوگۆریێ دانوستاندنێ کڕین و فرۆتنێ پێ بکرد جێ باوەریە نایەنە هاککردن یان ژی نابتە مەترسی سەر داهاتێویت پاشە ڕۆژێدا. بەداخەوە ڕژێمی دارایی و بانکی کێشەی زۆری تێدایە، وێڕای ئەو چاکسازیانەی کە کراون، ئەو سیستەمەی کاری پێ دەکرێت کێشە مەزنەکەی ئەوەیە 70 لە سەدی نەختینەیی لە دەستی هاوڵاتیانە، پێویستە ئەو ڕژێمە ناوەندیە ئەو سیستەمە ناوەندیە هەڵمەتی ئاگای بەفراوان ڕابگەێنێت، نەک هاونیشتیمانێک بچێت ئەو بڕە پارانە مامەڵە بکە لای خۆی بهێڵێتەوە. ئێمە پێویستە تێگەیشتێکی باش هەبێت، ئەو بڕە نەختینەیە مەزنە نەبێت، لە هەمان کات لە بانکەکاندا بەردەست بێت، واتە ئەوەشی کە پارێکی زۆری هەبێت لە بانکەکاندا بیهێڵێتەوە. پرسیارەکە ئەوەیە گەر بیکەین ئەو ڕێژە زۆرەشی کە دێتە بانکەکان دەبێت بپرسێت لە کوێوە سەرچاوەی گرت و سەرچاوەکەی چییە، بەڵام کێشەکە ئەوەیە ئێمڕۆ سیولە زۆر کەمە، تەنانەت مووچەش دوا دەکەوێت بە بەردەوامی. تەنانەت مووچەی ئیمڕۆ باس دەکرێت لە بەغدا لە پارێزگەکانی دیکە بەردەوام دوا دەکەوێت، ئەمەش بەهۆی کەمی سیولەیە، بەهۆی نەبوونی ئەو بڕە نەختینەیەیە. چۆن بتوانین بەو شێوەیە مامەڵە لەگەڵ بکەین بۆ ئابووری و واتە چۆن بتوانرێت لە ڕێگەی ئامێری پارەدانەوە ئەو بڕە بەردەست بێت، دەکرێت لەگەڵ کۆمپانیاکان کەیت و ئەوانەشی کە مامەڵە کراوە چاکسازی ئەنجام دەدەن. پێویستمانە بتوانین نەک لایەنی متمانە و ڕۆشنبیری و ئاگای گشتی، بەڵکو دەستمان بگات هاونیشتمانان و خزمەتگوزاری بەردەست بن. ئیمڕۆ هاوڵاتی تەنیا لە سڕە دەوەستێت و نۆرە دەگرێت بۆ وەرگرتنی مووچە یاخود کردنەوەی بیتاقە و کارت. دەبێت پرۆسەکە ئاسان بێت، خزمەتگوزاری لە خۆ بگرێت و هاوکاری هاونیشتیمانی بێت لە بەردەم ئامێری پارە. یعنی مادام ئەم بەحسێ شەڕەکە ئەلکترۆنی و دزیێن ئەلکترۆنی دکەین، وێل بەرامبەریشدا هێزن ئەولەهیە بەشێ ئەلکترۆنیە ڕووبڕووبووناڤان دزیا شارەزاییە بوارێ ئەلکترۆنیە گەلەک پێشکەفتی بن. ئەز بەحسا هێزێن ئەولەهیت ناڤ عێراقێ دا بکەم، حەتا چ ڕادەت ڤی بواری دا بتایبەتی ژ ئالیێ دەستەسەرکردنا کەسێن کو پڕێکا ئەلکترۆنی دزیێ دکن شارەزانە چێن ئەوان کەسا وان تاخم و وان باندا دەستەسەر بکەن یەن کو پڕێکا ئەلکترۆنی دزیا دکن، یعنی نەل بەرچاڤن لێ ئەو پڕێکا ئەلکترۆنی ئەڤی شەڕی ڕووبڕوو بن. بەڵێ هەوڵگەلی هەن، هەوڵگەلی حکومی هەن، بەڵام پێویستمانە ئێمە لە ئاست پێشکەوتنەکان بین لە نوێکردنەوەی ڕژێمەکان و سیستەمەکان. پێویستە یاسا هەبێت بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو تاوانانە، هەڕەشەی مەترسی. ئەو تاوانانە کەمتر نییە لە دەستبەسەرداگرتن و دزی، پێویستە بە یاسایەک ئەمە ڕێک بخرێت، پێویست دەکات نوێخوازی و نوێگەری هەبێت لە یاساکانی عێراق بۆ ئەوەی هاوشانی ئەو جۆرە گۆڕانکاریانە بێت و ڕوبەڕووی ئەو لایەنە یاسایە ببنەوە. ئیمڕۆ پێویستە یاسای باشی گونجاو لەگەڵ ئەو دۆخە بئافرێنین بۆ ئەوەی بەرپەرچ و ڕێگری بکەن لەو تەگەرانەی دەکەونە بەردەم کۆمەڵگەی عێراقی. گەلەک سوپاس بەڕێز ئەحمەد عەبد ڕەبە شەڕەزای ئابووری هینج بەغدایت گەل مەدەبوون سوپاس بووە.